Monsieur le secrétaire général des Nations Unies, cher Ban Ki-moon, Mesdames, Messieurs les chefs d'État et de gouvernement, Madame la secrétaire exécutive de notre conférence, Mesdames, Messieurs les ministres, c'est un jour historique que nous vivons. La France accueille 150 chefs d'État et de gouvernement, des milliers de délégués venus de tous les continents. Jamais une conférence n'avait accueilli autant d'autorités venues d'autant de pays. Mais jamais, je dis bien jamais, Sadan, l'enjeu d'une réunion هوا كان من زيادة كان وبدلني أيوة يا ما دور ده خاطر ولا حر يقراني وخمباريك بدلني أيوة هندي كسن خلكاني كزورن كبش بيه ما داس بسن من تنا بس ناكم بس يتورن ناكم بالكو بس لو قران كاري جنجي كان ده كم كاو أو هردو أو بابا تاريك اللي تورور وقران كاري جنجي هردو كان دو تحدي جورن بوجهان ناكرت كم نالا كان من بيش جوا بخين ناكرت ك نابيت هرجز ولاتا كمان لنا وقيران و خمدا بيت أم ولاتا أم زاوية قوي زاوية بيوزكا بطوائي بوجيان بي لم سال دا جماري كزور جماري برز تو مار كران جماري ريكوردي تو مار كران عريكا لبرز بونوي بلاي گرما و او قران كاري جنگي و كارسات جنگي يعني كروي دا عريكا لافا و كان كروي دا لسن ولاتك برز بونوي زوري برز بونوي آسي داريا و زياد بوني درداني غازة كاني وكو سيوتو اواني كخلكانك الزور بنا قرباني بهوي او قران كار يعني وتندين زيان قايش تو بتندين ولاد با كاب ملياران دولار بو همو ولاد كان كاري كارن با قران كار يجي كان بلام اما تشون بتوانين ك اها ولاد هجار كان او ولاد اني ك كم ترين غازي جينجا بيسكار درددان بلام دبنا زۆرترین کاریگەر دەبن با قوربانی دەبنە قوربانی گۆڕانکاریشەکانە لەبەر ئەوە من بە عەدالەتەوە بە ناوی دادگەری ژنگەییەوە لەگەڵ ئێوەدا قسە دەکەم کە پێویستەکە بەو شێوەیە ئێمە هەوڵ بدەین بزانین کە چۆن مەترسیەکانی ژنگەوەندە کاریگەر و خراپن لەسەر گۆڕانکاری ژنگەییەکان لە تەواوی جیاندا ئەو گۆڕانکاریانە اما جو هر شیکن بوی که او قران کرانی که رو دادن که چندین خوب شند که چندین کردانوی هبون که اما وای کردو که چندین خیران دروس ببی بوی هر شکان و اما وای کردو که اما نمان توانی و بطواوی او پیوستانی کن پریب کن و رو بروی هجاری ببین و او ناوسانی که قران کاری زور گوری جنگان تا دارو پیوستان که چار سرب کن و کم بونوی ری جي او لزياندا يا ما بامان شو بس لما سلي اشتي اكن اشتي بامان شو بي وسا با وران كاري جينغوا هيواي او هيك امد كاري هب ولا بيشو دا لما قايلو لي رابردو داك كبطوابي امد كرا او برغاراني كدرا وبوكا شبيدان
لبواری جنگیدا لەلایەن و دەست خۆشی لە سکرتێری گشتی نەتەوە یەکگرتوەکان دەکەم کە زیاتر لە 170 کە زیاتر لە 190 وڵات پلانێکی گشتگیریان داناوە بۆ ئەوەی سنوورێک دابنێن بۆ ئەو گاز مەترسیدارانی کە دەردەدرێن بۆەوەی پیشەسازیەکان و هەموو چالاکانی کۆمەڵگە نێودەوڵەتیەکان و دام و دەستگانە خۆیەکان و وەبەرهێنەرەکان و هاوڵاتیان لە هەموو ناوچەکاندا لە هەموو وڵاتان بە هەمان شێوە بەشێکن کە پەیوەستن بەم بڕیار و داخوازێنی کە کراون بۆ ئەوەی گۆڕانکاری ژنگێ ڕوونەداروە پێویستەکە کە ئێمە باسیەوە بکەین کە و پێشکەوتنانەی کە بەدیە هاتوون لەبارەی ژنگ ئەو وزەی پاکەوە یاخود وزەی سەوز کە لە زۆرێک لە وڵاتان کاری لەسەر دەکرێتەوە پێویستەکە کار بکەین ئەم کۆنگرەیە فەڕەنسا ئامانجیەوە بۆ کەوی سوێتی ئەم هەموو دام و دەستگاکان کۆ بکات هەموو دەستگە حکومیەکان لێرە لۆران فابیۆس وەکو وەزیری دەرەوەکە سەرکاتی ئەم کۆنگرەیە دەکار و زۆرترین سەردانی ناوچەکانمان کردووە کە ئەوان دەتوان کاریگەری گەورەیانە بێت لەسەر گۆڕانکاری ژنگەی هەروەها من متمانەیەکی زۆرم هابووەوە لە پێشودا و کە پێویستەکە کە ئێمە گەشە پێدانی زۆرمان هەبێ و دادوەرانە مامەڵە بکەین بەبێ ئەوەی ئەوشمان لەبیر ناچێت کە سەرچاوەکانی ناوزەوی سنووردارن و پێویستەکە ئەو تەحەدیانە لە بەرچاو بگرین لەم کۆبوونەوەیەدا لەم لووتکەیەدا لە سەرەتای دەستپێکی چالاکیەکانماندا بۆ ئامادەکاری ئەم کۆنگرەیە ئێمە بەردەوام زەختمان لەسەرەوە کردوێتەوە کە پێویستە بە تەواوی لەم تەحەدیانە تێبگەین کە پێویستەکە ئێمە لە دوانزەی مانگی داهاتوو لە پاریس بگەین ڕێککەوتنێک لەبارەی گۆڕانکاریی ژنگەیەکانەوە وا ڕێککەوتنێکی زۆر باش بەدی هاتووە لەڕێی نەتەوە یەکگرتوەکانەوە لە ڕێگەی بڕیاری دراوە بەڵام هێشتا لە ئاستی چاوەڕوانیەکانی خەڵکی نیە هەروەها دەتوانم بڵێم کە هەروەها ناتوانم بڵێم کە ئەم کۆنگرەیە گەور ئەم کۆنفرانس سەرکەوتوو دەبێت خودەوەنە بەڵکو پێویستەکە ئێمە ئاراسەیەک دیاری بکەین بۆی بتوانین متمانەیەک دروست بکەین وە هۆکارێک بین بۆ ئەوەی بتوانین سنوورێک دابنێن بۆ بۆ گۆڕانکاری ژنگانەی گەهان بەلانیکەوە بۆ 1.5 پلە بتوانین گۆڕانکاری ژنگەیەکان بوەستێنن ئەم بەوش پێویستە کاڵسەنگاندن بکەین بۆ ئەو پێشکەوتنانی کە بدیدێن لە بە شەوێکی زانستی پێداچوونەوە بکەین و هەڵسەنگاندن بکەین بۆ هەموو ئەو گۆڕانکارین کە ڕوودەدەن وابەستە بین بەو بڕیارانی کە دەدرێن لەم کۆنگرەیەدا لە کۆبوونەوە هەموو 5 ساڵ جارێک و مەرزی دووەمیشەوەیە کە پێویستەکە کە هەموو وڵاتەکان پێویستەکە ئەو ئیلتزاماتانێکیانە بەرپرسیارەتی خۆیان بەندی بێنن لە وەچێ هەموو ئەو مەرجانە جێبەجێ بن کە وادەکار ڕێگری بکرێت لە گۆڕانکاری ژنگەی لە تەواوی جیاندا هەموو وڵاتەکان پێویستەکە هەمووان بەیەک هەڵوێست ڕوبەڕوو گۆڕانکاری ژنگەی ببنەوە بتوان باشترین کار بکەم بۆی ڕێگری بکرێت لە گۆڕانکاری ژنگەی هەروەها زۆرێک لە وڵاتان دەتوانم بڵێم کە بەشێک لە شارەکان بەشێک لە وڵاتەکان ویستویانەکە ئەم جیان بپەرزن ئەم ڕێککەوتنە پێویستە لە ئاسی جیانیدا ڕێککەوتنێکی جددی بکرێت لەبارەی گۆڕانکاری ژنگەیەوە بۆ شوێت دەتوانین هەمە جۆری جیان بپارێزین شارە جیاوازەکانی جیان بپارێزین بگەینە ڕێککەوتنێکی مێژووی بەو شوێت دەتوانین هەموو وڵاتان بپارێزین ئەمە وای کردووە بەو شوێت دەتوانین ڕێگری بکەین لە هەموو ئەو وڵاتە پێشکەوتووەکان زۆر دەتوان کاریگەری بکەن وا بتوانن جۆرێک لە وزەی نوێ و پاک بەرهەم بێنن کە بتوان ڕێگری
کم ترکه لواي كه گرانكاري جنگي به دهروا پيوسته كه باوي كه و دهاتي كه زور جدي و خرسي تعبت بيد و براسني گرانكاري جنگي مال كوپن اگر گوتنمان و جو كرد باوي كه 100 مليار دلار كه تعبت كين و رگري كرد لگرانكاري جنگي لام رگوتني اجدا به ما شو لام كونفرانس اجدا پيوسته كه كه به ما شو رگوتن كين و سنور یک دنبال این بود زنین اما دمانو بکنی سعی زمین لمرک کوتن لقو آمان جیسیم منوی که همو کاملگا کن همو کاملگا کنی زیان هموان هولا کن یک بخن بوی پیک و همو بره ناو خویه کن هولاتیان کمپانی ابسوکو ناوندو پیوانی عینی هموان پیک و هموان بچداریان هبی بو اوی که بتوانن کارگریان هبی لسر رای گشتی زیان هموان پیک و لوتی بگن که او گورانکاری روده داد و گورانکاری شنگه روده داد هموان بتوانی روبروی او گورانکاری شنگه یعنی ببینو کبوین همو سرکرده کنی جیان بخیره تندکم همو اوانی که لپیشنگ دان بو روبرمونه گرانکاری جنگی که توانی وانا پروشو پیشنی ازی زور باش و برهنی آنها بو لماوی چند سال را بردو دا تروانی اینی کمپانیا کانو لانا کان گرانکاری زور باشی بسر دادو که دانویت معمالی خوان باشتر بکن و برپرسیارتی خوان دیاری بکن بو اوی گرانکاری جنگی رو نداد اوی نابه لبیر من سید که پیوسته که نرخی اگدابن رید بو کربون بو اوی خرجی که زورتر هبید لسر او دانی گاز کربون و اما شواده که کم تر کارگری هبید لسر اوی که گرانکاری جنگی رو بداد لزیهان دا اما رگری دکال بشکل و کمپانیانی که او کربون بکارینن با سرکر دکانی زیان حکومت دکانی زیان دمویت بزور براشکای بلم که نیتی که زور باش پیویستا تنها و تکان ناکرد کارگریان هبه پاریس پیویستا ببیتا سرتای کنوه با شوازی معامله کرد من لگل گرانکاری جنگا ناکرد که ناکر اما دبلا بیرمان نسبت کم زویه سنور کانی دیارکرا و سرتا و کانی دیارکرا و برکسرتی اخلاقی ما و درفتی کی زیانی با همومان با گران کاری بکن لسالی که کن مدا و به من شو و زینوی و قاسمی گشتی پاک بر هم بیانین و سالی که بکن و وش اما جوری جنگ و سرچتی زیان بپارزین پارسگاری ل همو برهم گشته کنم که نو بتوانی کار با بگیرن با همون آو سکانی زیان تناند با فریقش من نک تنها رونای چمپیون بگیرن بالکو تپی سکا کالتوری چمپیون بگیرن زنیاری چمپیون